لە بەیانەیەکی زوودا کارێکی ژینگە دۆستی کۆی کردوونەتەوە و دەیانەوێت بە هەرەوەزی هەڵمەتێکی بەرفراوانی چاندنی بەڕوو لە سنوورەکە ئەنجام بدەن. ژمارەیەک چالاکی بواری ژینگەن لە چەمچەماڵ خوێندکارانی قوتابخانەیەکی بنەڕەتی سنووری پەروەردەی چەمچەماڵیان هێناوە بۆ بەشداری پێکردنیان لە چالاکە ژینگەیەکەدا. بابەتی ژینگە بابەتێکی سەرەکی لە ناو دید و پەیامی قوتابخانەکە ئێمەیە و بۆ داهاتووی قوتابیانی قوتابخانەکەش و قوتابیانی سنووری پەروەردەی چەمچەماڵ و بەگشتی مناڵانی سنووری چەمچەماڵ ئەمە ئاماژەیەکی گەورەیە کە گرنگی بە مەسلەی ژینگە بدەن. بەڕوو بەیەکێک لە درەختە گونجاوەکاندا دەنرێت بۆ خاک و ئاوەهای کوردستان بەگشتی و ناوچە شاخاوەکانی بەتایبەت. هەر ئەوە ژوای کردووە بەڕووی زۆر بێت لە ناوچە شاخاوەکان و ڕێگری سەرەکی بێت لە بەرزبوونەوەی پلەکانی گەرمان لەو ناوچانە. ئێستا بڕیارە لەم هەڵمەتەدا 15,000 بەڕوو لە سنووری قەزای چەمچەماڵ بچێنرێت. هەڵمەتی یەکەمان دەست پێ کردووە لە هەفتەی داهاتووش لە ناحیەی تەکیە ئاغجەلەر شۆڕش سەنگا و هەڵمەتەکەمان بەردەوامە بێ و ئێمە هەوڵمان داوە لەو شوێنانە بیچێنین کە پرسمان بە کەسانی شارەزا کردووە لە ڕووی کەشوهەوا و گونجاوتر بێ بۆ ئەوەی بەشێک لەو شوێنانە ڕوتەن بووە یاخود پێشتر فەوتاوە یاخود سوتاوە ئێمە هەوڵماندا ئەو شوێنانە زیاتر سەوز بکەینەوە. ئەم شوێنەی هەڵمەتی چاندنی بەڕۆکەی لێبەڕێوە دەچێت دارستانێکی سروشتیە لە بانی مەقان و لە سەردەمی ڕژێمی پێشووی عێراقدا بە هەزاران درەختی زەیتون و سنۆبەری لێچێنراوە، بەڵام لە دوای پرۆسەی ئازادکردنی عێراقەوە بەشێکی دارستانەکە داگیر کرا و درەختەکانی بردرانەوە و کرانە باخی تایبەت و هەندێک لە درەختەکانیشی بەهۆی گەشت و سەیرانی هاوڵاتیانەوە سوتاون. زیادکردنی ڕێژی سەوزایی تەنها بە ناشتنی نەمام نابێت خزمەتکردن لە ناشتنەکەی مهمترە. ئێمە وەکو شارەوانی ئارکی خزمەتکردنی ئەو نەمام و ئەو دارانی کە لە سنوورەکەمانە خستومانەتە ئەستوی خۆمان بۆ توانای کەمەشکە هەمانە هەوڵی پاراستنیمان داوە، بەڵام ئەمە تەنها بە ئێمەش ناگرێت بێ هاوڵاتیانیش هاوکارمان بن لە پاراستنی ئەو ڕێژە سەوزاوایی کە هەیە و لە زیادکردنی ڕێژەکەی. داربەڕوو یارمەتی سەرەکی دەدات لە خاوێنکردنەوەی ئاو و خاکدا و مادە زیان بەخشەکانی خاک هەڵدەمژێت و بەهۆی پانی گەڵاکانیەوە ڕێگا لە داشۆرینی خاک دەگرێت. ئەمە جگەلەوەی بەرهەمەکەی خۆراکی مرۆڤە هاوکات سەرچاوی خۆراکی ئاژەڵ و باڵندەکانیشە. ڕزگار جەبارێ نارتی، چەمچەماڵ.